دای نەخستووە بەڵام هەڕەشەکان جددین لە سەرداخستنی باڕێزخانی ئەمریکا لە عێراق کە ئەمەش مەترسی دەیان گرفتی ئایندەی لە ناوخۆی عێراقدا دروست دەکا هەموو هۆکارەکەش بۆ پاراستنی دیبلۆماتکاران و باڵوێزخانەی وڵاتان بە گشتی و ئەمریکا بە تایبەتی لە عێراقدا دەگەڕێتەوە کە ئەمریکیەکان دەڵێن ژیانی دیبلۆماتکارانمان ڕێڕەوی هاتوچۆی دیبلۆماتکارانمان شوێنیمانە و باڵوێزخانەکانمان پارێزراو نییە و داوا دەکا حکومەتی عێراقی بە جددی کار لەسەر پاراستنی دیبلۆماتەکانی و دیبلۆماتکارەکانی و باڵوێزخانەکەی و باڵوێزخانەی وڵاتانی دیکەی هاوپەیمانی ئەمریکاش لە عێراقدا بکە ئەمە بۆ خۆی بووە بە گرفت لە عێراقدا و حکومەتی عراقی بە جددی هەوڵەکانی درێژەی هەیە لە چەند ڕۆژی ڕابردوودا سەرۆک کۆمار سەرۆک وەزیران سەرۆکی پەرلەمان سەرۆکی دەستگای دادوەری عێراقی کۆبنەوەیکی هاوبەشیان کردووە بەیاننامەی چڕ و جددیان دەرکردووە لەوەی کە هەوڵەکانیان بەردەوام ببێ بۆ پاراستنی دیبلۆماتکاران و باڵێزخانەی وڵاتان بەڵام کاردانەوەی وڵاتانیش دیسانەوە هەر درێژە و بەردەوامی هەیە کێ سوود لەم ڕووداوانە دەبینێت بە چ ئاراستەیەکدا دەڕوات ئەگەر ئەمریکا باڵێزخانەکەی دا بخات چ کارەسات و چ ڕووداوگەلێک ڕوو لە عێراق دەکەن کێ زیان دەکا لەمە و کێ سوود لەمە دەبینێ تەوەری گفتوگوەکانمانە بێت لە تەوەریەکەمدا بە میوانداری بەڕێز کار و خۆشناو سەرۆکی ئینستیتوتی توێژینەوەی ئەمریکی کوردی کە بە سکایپ و ڕاستەوخۆ لە هاولێرەوە لەگەڵمانە بێ کاروخ سپاس بۆ بەشداریت ئەوەی ئێستا دەگوزەرێت لە پەیوەندی دیبلۆماسیەکانی نێوان ئەمریکا عێراق بە تایبەتی ئەگەر پرسیاری یەکەمم چڕ بکەینەوە لە بابەتی داخستن یا دانەخستنی باڵوێزخانەی ئەمریکا لە عێراق ئەوەی ئێستا ڕوودەدا ئاماژێ بۆی کە ئەمریکا نیازی جددی هەیە لەوەی باڵوێزخانەکەی لە عێراقدا بخا ئەگەر ئەمریکا ئەم نیازەی هەیە چێ لێی سوودمەند دەبێت و چێ لێی زیان دەکات بەڵێ سڵاوت لێ بێ کاگارەم و سڵاو لە بینەرانی بەڕێزی گەلی کوردستان دیارە پێم وانییە کە ئەمریکا بە شێوەیەکی یەکجارەچی باڵوێزخانەی لە عێراقا دابخا بەڵکو بەهۆی ئەو مەترسیەی کە حەشدی شەعبی یان هێزەکانی سەر بە ئێران خستویانەتە سەر باڵوێزخانەی ئەمریکا و هەروەها هێزەکانی ئەمریکا ئەمریکا تەنها دەیەوێ باڵەخانەی باڵوێزخانەکە دابخا و ئەم نێردە دیبلۆماسیانەی بگوازێتەوە بۆ شوێنێکی ئەمینتر بنا اما بيموانيا امريكا لويا صد صد بي دس العراق بردا شو كان عراق امريكا بعض شي زوري بو دعوا واخوين زوري بو رشتوا و براستي اگر جهشتني عراق بم صناعي وبم اسانيه بي اما بو ايران بس كنتي شي جوره دبي بو بيموانيا اما برياري يكلا كرو بي اما تنها هوجداري شي توندي مایک پۆمپیۆ ئیدارەی ترەمپ بۆ مستەفا کازمی کە پێم وایە مانجی هەنگوینی نێوان مستەفا کازمی و ئەمریکا تەواو بووە چونکە ئەمریکا چیتر پشی ئەوەندە درێژ نییە لەگەڵ مستەفا کازمیە کە سەبری ئەیوبی هەبێ و بەردەوام چاوەڕێی کاتاوەکو ئەو دەتوانێت سێکتەری ئەمن و ئاسایشی عێراق بپارێزێ و لە ناویشیدا بە نێردە دیبلۆماسیەکان و باڵوێزخانەی ئەمریکا بۆیە پێم وایە ئەمە هۆشداریەکی توندە تەنها بۆ ئەوەی کە مستەفا کازمی بکەوێتە خۆی بۆ ئەوەی بتوانێ جلوی ئەمنی و سەربازی عراق بەتەواوی بگرێتە دەست چونکە دیارە کە بەهۆی بوونی کۆمەڵێکی زۆر لە گرووپ و تاقمی بەناو حەشدی شەعبی لە دەرەوەی یاسا لە دەرەوەی دەوڵەت کە ئەمە ناکرێت چەک لە دەرەوەی دەوڵەت بێت ئەمانە هێشتا پێک نەخراونەتەوە و جگە لەوەش ڕۆژانە یاخود هەفتانە دەبینین کە ئەمانە چالاکیان هەیە یعنی ئەمانە هەر تەنها لە مانگی ڕابردوو لە مانگی هەشتا بیست و پێنج هێرشیان بە شێوەی موشتەک و عوبوەناسیفە کردۆتە سەر هێزەکانی ئەمریکا و باڵوێزخانەی ئەمریکا و هێزەکانی ئەمریکا لە مەتاری بەغداد بۆیە ئەمە لە هیچ شوێنێکی دنیا قابلی قبوڵکردن نییە کە تۆ نێتەی دیبلۆماسی نەتوانێت شەوێک بە ئیسلاحات بکەوێ و ڕۆژ بکاتەوە لە بەغداد بۆیە ئەمە بەڕاستی هەوشداریەکی جددی ئیدارەی ترەمپ و مایک پۆمپیۆ و وەزیری دەرەوەی ئەمریکا بۆ مستەفا کازمی بۆی بتوانێ بەڕاستی خۆی جڵەوی لایەنی سەربازی عێراق بگرێتە دەست چیتر ئەم تاقم و گروپانە کە لە ژێر فەرمانی ئێرانن بەم شێوەیە فشار نەکەنە سەر ئەمریکا چونکە ئەمریکاش ئێستا لە قۆناغێکی سازدایە لە مانگێکی ماوە بۆ هەڵجاردن ئەمریکا ناوێت بە کوژدانی دیبلۆماتێکی یاخود چەند سەربازێکی ئاستی دەنگەکانی ترەمپ دێنە خوارەوە و ترەمپ بە دەردی جیمی کارتەر بچێت کە لە ساڵی ١٧٩ لە ئێران خۆتان دەزانن کە باڵوێزخانەی ئەمریکا لە تاران بڵێن داگیر کرا خود دەستیان بەسەر ناکرد خۆپیشاندەران و بۆ نزیکەی ٤٤٤ ڕۆژ ٥٣ دیبلۆماتکاری ئەمریکی
لەوێ دەستبەسەر کران کە ئەمە بۆ هۆی هۆکاری سەرەکی دۆڵاندی جیمی کارتەر ئێستا دۆنالد ترامپ دەترسێت چارەنووسی بەهەمان چارەنووسی جیمی کارتەر بێ بۆیە دەستی خۆی پێش خست بۆ چونکە ئەمریکا زانیاری پێشوەختەی هەیە دەستگاکانی هەواگری ئەمریکا ئەویان پێگەیشتووە کە ئێران لە ڕێگەی گروپەکانی پرۆکسی یاخود ئەوانی کە ئەم گروپانەی ڕاستەوخۆ سەر بە ئێران کە بە وەلایی ناو دەبرێن هەندێکیان کە وەلاییان بۆ ئێران هەیە ئەمانە بەنیاز بوون کە بە شێوەیەک لە شێوەکان سیناریۆیەک بکەن لە عێراق بۆ وێنەی عێراق بەو شێوە بگوازنەوە بۆ شەقامی ئەمریکی کە عێراق شکستی خواردەوە لەگەڵ ئەوەی کە دۆنالد ترامپ دەڵێ ئێمە قاسم سولەیمانیمان کوشتووە و ئەبو مادی موهەندیسمان کوشتووە بەڵام هێشتا عێراق لە ژێر هەژمونی ئێران و هێزەکانی حەزی شەعبیداە یعنی فەزی خەیل بۆ ترامپ بخوڵقێنن بۆ ئەوەی لە هەڵبژاردنەکانی سفەی 11/2020 دەرناچێتەوە چونکە تاکە ئومێدی ئێران کە ئومێدی هەڵچنیوە لەسەر ئەوەی کە جۆ بایدن دەرسێت کە جۆ بایدن دیموکراتە و ئەوان ئەو ئەندازیاری داڕشتنی ڕێکوتنی ئەتۆمی ئێرانە لەگەڵ ئەمریکا کە بە 5-1 ناسراوە بۆیە ئەوە ئێران ئێستا بۆ ئەوەی کە دۆنالد ترامپ دەرنەچێت جۆ بایدن دەرسێت دەوێت سیناریۆیەک بخوڵقێنێ تاوەکو وابکە گاریگەری دروستکە لەسەر دابەزاندنی ڕێژەی دەنگەکانی دۆنالد ترامپ لە ئەمریکا و دەرچوونی جۆ بایدن بۆ ئەوەی ڕێکەوتنامەی ئەتۆمی زیندوو بکرێتەوە و ئابوقابوریەکانی سەر ئێران لابدرێن و ئێران گەشە بکا و زیندوو بێتەوە لەم ناوچەیە بەڵام ئەمە پلانێکە کە ئەمریکا پێشی زانیویەتی بۆیە ئەمریکا دەستی خۆی پێشخست و هۆشداریی توندی دا کازمی و دکتۆر بەرهەم ساڵح و هێزەکانی تری عێراق کە ئەمە ناکرێت چیتر بەم شێوەیە هێرشەکان بەردەوام بن بۆ سەر باڵێزخانە و لێرە دیپلۆماتیکانی ئەمریکا باشە قسەکە ئەوەیە کە ئەمریکا جددی نیە یان ناوێ و بە ئاسانیش دەستبەرداری عێراق نابێ و باڵێزخانەکەی ناکشێنێتەوە بەڵکو ڕەنگە لە شوێنێکی تر کارەکانی باڵێزخانەی ئەمریکا لە عێراق ڕایی ببێ ئەگەر دۆخەکە بەم جۆرە بەردەوام بێ پێدوایە تونترین هەڵوێستی ئەمریکا بەرامبەر بە عێراق و حکوومەتەکەی مستەفا کازمی چییە بێ لەوە تونتر هەیە کە باڵێزخانەکەی دابخە وەکو باسم کرد وەکو ڕوونکردنەوە کاگارم باڵێزخانە داخستن بە مانای کێشانەوەی نێردە دیپلۆماسیەکان نیە تەنها بینایەکە دادەخات دەیگوازێتەوە بە شوێنێکی ئارامتر یا ئەمینتر لەوانەیە بەشێک لە نێردە دیپلۆماسیەکانی باتتە ئەمانی پایتەختی ئوردن لەوانەیە هەندێکی بێنێتە هەولێر و لە هەولێر کارەکانی دیپلۆماسی ڕایی بکرێ و ئەو پەیوەندی لەگەڵ عێراقا بەردەوام دەبێت بەڵام لە حاڵەتێکە لێکەوتەی داخستنی باڵێزخانەی ئەمریکا کە گەورەترین باڵێزخانەی لەسەر ئاسی جیهان کە لە بەغدا ئەگەر ئەمریکا ئەمە بکە بە دڵنیایی ئەوە ئەمە مانای ئەوە دەگەیەنێت کە لە هۆشداریەکەی ئەمریکاش بۆ قسەپاکازمی ئەوە بووە کە گرتۆ نەتوانی چارەسەرێک بۆ حەزی شاگی دابنێ ئەوە ئێمە خۆمان حاضرین بۆ ئەوەی بینە سەر خەت و چارەسەرێک بۆ ئاندا بنین لێکەوتە سەربازی و ئەمنیەکەی ئەوە دەبێت کە ئەمریکا بە شێوەیەکی چەند هەموو بنکە و بارگاکانی حەزی شابی ئەوانەی سەر بە ئێرانن دەکوتێت و بەردوانیان دەکات و پێم وایە هاوشێوەی قاسم سولەیمانی و ئەبوو مادی موهەندیس سەرکردەکانی حەزی شابی دەکوژێت وەکو ئەوانەی کە پێشتر لە دوای کوژانی قاسم سولەیمانی لە ڕێگای خۆپشاندانەوە هێرشی قسە باڵێزخانەی ئەمریکا دیار بوو کۆمەڵێک سەرکردە ناسران یعنی وێنەکەیان دەرچووە لە ڕاگەیاندن و ئەمریکا دەزانی کە چێن ئەوانەی کە ئەگەر باڵێزخانەی دابکات جیان کاتە ئامانج لەوانە هادی عامری قەیس خەزعەلی و ئەکرەم کەعبی ئەمانە کۆمەڵێک بە شێوەی ڕاستەوخۆ ئەمانە لە ژێر کاریگەری بڵێن وەلایی ئێراندان ئەمانە بۆیە دەکرێنە ئامانج پێم وایە و بەتەنها لە بەغدا کاگارە 122 پێگەی حەزی شەعبی ئەمریکا دیاری کردووە کە لە کاتێکە ئەگەر باڵێزخانەکەی بگوازێتەوە ئەمە ئەم 122 بنکەیە دەکرێنە ئامانج لە ناو بەغدا و حەزی شەعبی گورزێکی کە مەشچێنی پێدەکەوێت و بە هیچ شێوەیەک ناتوانێت کە وەکو جاران چالاک بێت چونکە ئەمریکا ئەگەر ستافە دیپلۆماتیەکەی بگوازێتەوە شوێنێکی ئەمین ئەو کاتە خۆی گورز دەوە شوێنێ یعنی چاوەڕێی مستەفا کازمی ناکا کە بە شێوەیەکی نەرمونیان یاخود لە ژێر ئەو فتوایەی کە علی سیستانی نەسیحەت کازمی کردووە کە دەبێت بە ئارامی لەگەڵ حەزی شەعبی مامەڵە بکەی و بنکۆڵیان بکە سەبەسەب کازمی دەوێت بنکۆڵیان بکا و دەرگە سنوریەکانی دێگرتوون و هەندێک سەرچاوەی ئابووری لێگرتوونەتەوە بەڵام بەمانە ئەم حەشدە کۆنترۆڵ ناکرێت لە ناو ناچێت بەڵام ئەوەی کە سیستانی داوای لە کازمی کردووە ئەوەیە کە شەڕی شیعە شیعە ڕوونەدا یعنی تەنها لە بەرەوەی کە دەبێت ئارام بە ئارامی و بە هێمنی مامەڵە لەگەڵ حەزی شەعبی بکا نەوک بە چەک بەڵام ئەمریکا ئەمەی قبوڵ نییە ئەمریکا ئەم سەبری ئەیوبەی نییە وەکو باسمان کرد بۆیە دەبێت خۆی ئەگەر مستەفا کازمی لە ماوەی ئەم سێ مانگە چونکە گواستنەوەی باڵێزخانەی ئەمریکا پرۆسێکی درێژخایانە ینی ئەوە نیە لە شەو ڕۆژێکە بتوانن بینایەکی بچووک نییە
کنترلی کن بلکو استا ناو بالوسخانی امریکا سیستمی دیجه موشه چی که دا ایوا کمالی چی زور لستافو لپیداویستی و ادوات چی که دا ایوا پیویستی با کاتا و یه سیمان چی دیاری کردو امریکا اگر لخلالی ام سیمانگه خطر از آیشی هشتو تو هشتو تو امیده چی زور بتوانم بلیم امیده چی کمی هشتو تو با مصطفی کاظمی اگر لم سیمانگه مصطفی کاظمی بتوانه کنترولی امنی بغداد که و نرد دیبلوماتی کن بتوانی امین بله خویان او پی موه که امریکاش مرازعی ام بریاری خوی دکاته و بریاری که آتیه تو و دوانه بمینه تو بله اگر لم سیمانگه هر بر دوام من هشتو تو اما نکر امریکا بلکو بال بالاستان که این تری اروپی و ولایتانی روسا و آنانش دوای اوی که آمریکا نامینه آنانش هست به امان نکن و آنانش لونه بالاستان که این خوان بگواست. لدوای سالی 2004 هزکانی سر به مقتدا صدر بم جوره بزقی درجاتی هزکانی آمریکان کرد و جنگ شر نیوان هزکانی مقتدا صدر و هزکانی آمریکا رویدا. اما این چه کلو سیناریویی که چهار دکره لبروی که وکتو باست کرد یعنی او صبری ایوبی نی امریکا دست که بمجوره لماماله لگل هزکانی هجدی شعبی یا با پیچوانه و او هزانه هیرش بکنو بجوره لجوره کن کردانوی سربازی بنوینن؟ به موه که مصطفی کاظمی بردخ که زور براستی هستگیاره یعنی استا اگر وینه اگ بدهینا برستو بینرانی برایش. پیم وای مصطفی کاظمی وقتی او کسواه که لنان شرقی چی مینا ریکا و دیو مینا کان حلقی تو. اگر زور با آگاه نبی مینا کبروی ابتقی تو او کوتاهی پیده. وای است مصطفی کاظمی راست فشاری آمریکایی لسره و للاشی تریش مرجعی بالای شیعکان دلی دبی نبی شری شیعشی عرب دا و دبی با عربی معمولیان لگو کی و راستی مصطفی کاظمیش و کسی که با آگاه دزانه که گواستنوی بالویس خانه امریکا لبغداد با حریمی کردستانی افتو با ولاتی چی دراسی و که اردن اما معنی داروخانی عراق لهمو سیکتر کرده چون که اگر امریکا دست به عراق و نگره عراق جرخانی چی آبوری، سیاسی، سربازی، امنی، تندرستی اونده به هزی نیه که امریکا دستی لیه برده بتوانه سپی خوی راب باسته باید پیم وای که اما با مصطفی کاظمی افشاری چی زور تونده یعنی اما موای اما قرصترین امتحانه قرصترین تاکر نوی که مصطفی کاظمی پیدا تیدا پاره لم چوار منگی جز بکربونی و کسر وزیرانی عراق و دبی او بریاری یک لاکر او بده چون که راست هنده بریاری داوه هنده اجراعاتی کردوه هنده اکلا رموز و سنبولی حج شعبی که لتزگا حسکارکانی مخابرات عراقی یا صفای عراقی دابون هموی لابردون بلام اما کافی نیه چون که اما دبی ام هزانه لفلوپو بخره دبی نبی ام هزانه شرانه بتوانن لناو بغدا که پایتختی عراق مشتق برانی بالوستانی امریکا و هزکانی امریکا و هاوپی بران کن چون که لبن رده هاوپی مانان بو اول عراق کن که هاوکاری هزکانی هز امنیکانی عراق کن بو ایتعش بطواوی تگوشه و عراق بطواه استقیه خوی بوسته و تدریب و راهنان به هزکانی عراقی دکن اما انا اگر بردوان هرشان بکلیت سر راستی اما قابلی قبول کردن نبی لان امریکا و امریکا استا ایشی خواهی که استا دستی با پروسی گواستنوی بشه نایی اگر بشه بلین بلویز خانکی کردو ها و سیمان جیده که بطواوی ام بینایی چول دکا باشه بلا هم اوش مانای وانیه که بریاری یک لاکر رو بی وقو باسب کرد اگر لم سیمان گیا مصطفی کاظمی توانی که خوی کنترولی داردوخ که پیاو امریکاش با بریار که آسی تو باشه پرسیارک هی لسر بابتی گواستنوی دیپلماتکاران و بابتکانی دیکی بشکانی دیکی کنسولخانه امریکی قصه هی لسر وی که وکوتو تد بشه که لحولیر بی بشه که لعمان بی اوی تایبت بحریمی کردوستان و حولیر بازلو دکره حتنی دیپلماتکارانی امریکی و گواستنوی بشک لبالوستخانه بو حریمی کردوستان جورگ خرابه یان جورج ل نجبتی رو ل هرمی کردستان که لوکات ده هرمی کردستان دکتر بر نعرتی دوچمنانی آمریکی اما لایتو چون لگ دانوی باقی. بله پیمای که اما ترابیک بوشونه چی راسته چون که هرمی کردستان لوکات اگر بتوانی ببیت بنکی چی آمریکی و ببیت مالگی نرده دیپلماتیکانی آمریکا لوکات دبیت راستی به دست شوینی تاکتی برینی لان نارکانی امریکا که یک شکل آن ایرانه و کمالک لانی تریش هندم ناوچه
که لگل آمریکا حل نکن بوی هرمی کردستان او کاته پیم وای دو لعنه هم لعن سلبیکه و نегاتیفکه که تنها ولی باست که راسته اما که دبی هرمی کردستان پیم وای باشترین چهارسر اوی که سیاسی سیاسی کردستان به همان عرصه پیششو ام بالانسی که دنیوان هر دو نیار آمریکا و ایران پاراست بودی ام بالانس هر برداوم بپارزی ام حسوجیه بپارزی به همان عرصه رابطه سیاست که که دبینین امریکا لهولیر گورترین کنسولخانی او هی او دیکاته ولا لهولیر بقام لهمان کاتی شله او لیستمانی کنسولخانی ایرانی شه که مدو دا یعنی نه عرب اما معنای راگتی بالانس او هاوس جی بو ته مو یک لانه نرینیا کی او یک هری کوستان دبیت جگای ساوتی برینی نه ایرانی امریکا و راستی معاملې لګو ما کان چې هری کوستان لګو ایرانا تنها برجون دی پلین سیاسی نه بلکې برجون دی ابو دیشه و پیوسته که او بالانسی که هریم کوستان پیششوت رایگر دوار برداوم ده للاه شیت لان ارنیا که اوه که اگر آمریکا بیه اوه که با فواوی هریم کوستان کاتا بلکه چی یا خود ملکی خوی لمناوشه و دیکاتا الترناتیوی برگدا اما دبی برای کوتنه چی دکیومن تی نکسا دبی برای کوتنه چی اذکاره اوه که گرانتی و متمنی او تعاون داده هریم کوستان خالصی هریم کوستان است که داری سیاسی هریم کوستان که خالصی هریم کوستان پارس داو دبی چون لهولیر سیستمی پاتریوتی دانه و منکی خوی لناو مطاری لهولیر با پای پارس داو و به ایشیو یک مسیحی چیل استان یا چون که سیستمی پاتریوتی به همان شده دبی با همو کردستانیش ام غیبا ام شکره هدیت که آمریکا زمانو گرانتی پاراستنی هریم کوستان دال لهمو او نهارانی که لبر امریکا تجارت هریم کوستان دکرد و کو هاشیو دبینیم که امریکا یه شکل آماده سرشکانی لروج راتی ناورس پاراستنی اسرائیل لبر چی چون که اسرائیل لاو پیمانه چی استاد چی امریکا به هیچ شیوه که امریکا سازش لسر آسایش اسرائیل نه که ادو پاراستی اتی تاو کو است با ماشیو اگر ناتشار به هریم کوستان که وقت برای امریکا او دبی رکوتنی چی دیپلماتیک و آشوب کرده و هدی بر زمان کردنی امن و آسایش هریم باشه که کارو هاورشاد پرسیاری کرد ولی فیسبوک دلیل ایران چه سودیک دبینه لکشانوی امریکا اگر امریکا بیه بکشه تو یعنی کارکانی لبغدار راب کری اگر با ما آیه چی کاتیش به بله دیار ایران مبستی اوه که ململانه سیاسی زور قوه لستر گروپانی عراق لدیوان امریکا و ایران و لحفظ سالی رابردو اگر بشی زوری شاب کهید که ایران سرکوتو بوا لکنفرول کدنی بلین صحیح سیاسی عراق و لوی که هجمونی خوی خستو تسر عراق لچوارمانجی رابردو امریکا بطایبت دوائی کشدانی قاسم سلیمانی ایران گرزی چی کمرشکینی که کود و دوائی اوی که قاسم سلیمانی دا کشده براستی مالی شیعه و امل انانی که هاوکاری ایران یا خود سر با ایران فعال دشلاجین و بتایبت دواتر که مصطفی کاظمی ده که او پرو امریکایه یعنی زیاتر لعنی امریکا ده گلی اگر بشه بلین ولو اویش ده بالانس لاب گلی بلان زیاتر برای امریکا ده شیطه و اما بتواوی دستی ایرانی لعراق لعواز کرده بویا ایران دیوی به همو شوه که یکم یعنی پرده قاسم سلیمانی بکاته و اما اگر بالویس خانی امریکا لبغدار نمینه اما یه چکه لطولکانی ایران وای حساب دکه که اما یه چکه لطولکانی قاسم سلیمانی و سرکوتن بوقی لقلمی داده. بله، امله همان کاتیش عراق براسی نکری ببیت گروپانی یک لحظه نوی ملانی ایران و آمریکا. چون که ایران چه شی نیه که اگر عراق بیش بیت قربانی. یعنی اما خلاص ور گرند که کارم دبی بو او هاوریش کفشیاری که دبی بزنه که ایران چه شی نیه لواي که عراق دخکو کو خاک که بیت قربانی. لپنای اوی که او ایران اجندای چی سر که بسر آمریکا. چون که ما خاطی خوینیه، ما ولاتی خوینیه، بلکه اگر عراق داش برمه لهمو سکتر کانو امریکا دستی لبرده و عراق بودیتا وکو بلی وکو ولاتی چی زور دو اکوتو زور ولاتی چی لویتی لبه بو ایران چشنیه گرنگ روی ایران از جندای خوی سرکیو بسر امریکا یعنی اما کارساتا بزرری خلچی عراق تاو داره که ناکری عراق مکریتا گرفانی ایران و امریکا که کارو دو پرسیار تایبەت بە ئەمریکا گەرچی لەسەر تەوەری بەرنامەکەمان نییە لە تەوەری دووەمدا من ئەم بابەتە باسەکەم لەگەڵ میوانە بەڕێزەکەمدا بەڵام دیبەیتی دۆنالد ترەمپ و جۆ بایدن بەڕێوە چوو کاردانەوەکانی چۆنن و کێ بەسەرکەوتو دانراوە لەم دیبەیتە وەڵای کاگارم ئەم دیبەیتە
من پێم وایە ئەمە لاوازترین دیبەیت بووە لە مێژووی ئەمریکایە چونکە لە ساڵی 1960ەوە کەم دیبەیت لە نێوان جۆن کەنەدی و ریچارد نیکسن دیبەیتی تەلەڤیزۆنی ئەنجامدرا بۆ یەکەم جار لە ئەمریکا و تاوەکو ئێستا هەموو بەرژێرەکان دیبەیتیان کردووە ئەم دیبەیتەی شەوی ڕابردوو لاوازترین دیبەیت بووە و خراپترین دیبەیت بووە چونکە هیچ کێشێک لە بەرژێرەکان نەیتوانی کە بەرنامەی کاری خۆی پرۆژەکانی خۆی بۆ خەڵکی ئەمریکا پێشکەش بکا و بەڵکو هەری لە جۆ بایدن و دۆنالد ترامپ یعنی بە شێوەیەکی زۆر دەتوانم بڵێم چاوەڕوان نەکرا و هێرشیان کردە سەر یەکتر کە نەیان هیچیان لە جیاتی ئەوەی بەرنامەی خۆیان ڕوون کەنەوە لە جیاتی پرۆژەکەی خۆیان بکەنە ڕوو هێرشی کەسایەتی هێرشی خێزانیان کردە سەر یەکتر و پێم وایە ئەمە لاوازترین دیبەیت بووە و هیچیان سەرکەوتوو نەبوون بەڵکو پێم وایە خەڵکی ئەمریکا دۆڕاو بوو لەم دیبەیتە چونکە هیچی دەست نەکەوت خەڵکی ئەمریکا وێنەیەکی ڕوونی دەویست لە بەرژێرەکان کە چی دەکەن بۆ چوار ساڵی داهاتوو بەڵام لەبەر هێرشکردنە سەر کەسایەتی یەکتر و خێزانی یەکتر نەپڕژانە سەر بەرنامەکان کە زۆر ئەمریکا ئێستا پێویستی بە بەرنامەی تۆکمە هەیە لە زۆربەی سێکتەرەکان لە بسێکتەی ئەوەی کە کاردانەوەی هەبوو دەنگدانەوەی هەبوو لە دیبەیتەکەی ئینشەڵاکەی بایدن بۆ بەرامبەر بە ترەمپ کەوتێتی ئینشەڵاکەی ئاشکرای دەکەی پێدانی باجەکان سپاس دەکەم دەست خۆش بەڕێز کارو خۆشنا و سەرۆکی ئینستیتوتی توێژینەوەی ئەمریکی کوردی سواز بە بەشداریت پشوێکی کوردوەرە گرین و لە تەوەری دۆما قسە لەسەر هەڵبژاردنەکانی ئەمریکا کردن.